ئەم کاتتان باش دیارە لە کاتژمێرەکانی بەیانی دایوت بە پێش دوانزا ڕێژەکە گەیشتووە لە سەدا بیست بەڵام ئێستا یعنی لەم کاتژمێرانەدا ئەتوانە بڵێم ئەو ناوەندانی ئێمە بۆمان هەیە ڕووماڵی تیا بکەین دڵخۆشکەرێ ئێستا هەر لە ئەگەر هاوکارم نیشانتان داد بەردەم وێزگەکان بوونەتە با بڵێین ریزی دەنگدەران واتە لێرە دەنگدەران هاتوون جیا لەوەش ئێستا من دوو لەو دەنگدەرە خۆشەویستانم لایە کە ئێستا هاتوونەتە ناو ناوەندەکە جارە دەنگیانە داوە بەڵام دەبینم جلی کوردیان لە بەرای هەستەکەمین ڕەوەکو ڕۆژێکی نیشتیمانی نەتەوەی سەیرەکەن چی ئەڵێن بۆ خەڵکانی نەهاتوون بۆ دەنگدان ئێوە پەیامتان چییە و هەست بە چیەکەنیم ڕۆبەشداری پرۆسەکە من وەکو ئەندام وەکو هاونیشتیمانیەکی ئەم کوردستانە یعنی بە مافی هەموو کەسێک ئێزانم داوا لەو کەسانە کەم یعنی ئەوەی کە نەهاتوون هەر کەسێک خۆی بە کورد دەزانێ لەم ڕۆژە بێ دەنگدە ینی گرنگ نییە دەنگ بە کێ ئەیت بە کام لایانی سیاسی بە کام حێزب گرنگ ئەوەیە تۆ بێت و بوونی خۆی بسەلمێنی لێرە منی هەروەها هاونیشتمانی هاتوون دەنگی خۆم بدەم هیوادارم هەموو هەڵیەتێک کوردست خۆی بە کورد دەزانێ بێ دەنگی خۆی بە لە ڕاستیدا زۆر زۆر سپاس بۆ ئێوە من حەزەکەم ئەگەر هاوکارم یۆنەکەتان نیشان داد ئێستا پرۆسەکە لە کاتژمێرەکانی سەرلەبەیانی زۆر زۆر باشتر دەڕوات و لێرە خەڵکێکی زۆر بەشداری کردووە ئەوە تا وەک دەبینی لەبەردەمە وێزگەیەدا هاوڵاتیەکی زۆر سەری گرتووە بۆ ئەوەی کە بەشداری پرۆسەکە بکە و جیالەوەش وەکو وتم ڕێژەکە لە پێش کاتژمێر دوانزەدا لە سەدا بیست بووە بەڵام ئێستا بە پێی زانیاریەکان زۆر لەسەر ئەو ڕێژەوەیە بەڵام تاوەکو کۆمیسیۆن لە کاتژمێر شەش دەرگای ناوەندەکان دانەخاو سندوقەکان هەڵنەبسرێت و کۆی گشتی ڕێژەکە ڕاناگەێنێت کە ڕێژەی بەشداربووانی هاوڵاتیان چەند بووە بەڵام لەم کاتژمێرێنەدا وردە وردە بەرەو زیادبوون دەچێت و قسەی هەموو ئەوانەشی کە هاتوون بۆ بەشداریکردن لەم پرۆسی و قسەی خەڵکی تریژەوەیە کە هەموو ئەوانەی کە تاوەکو ئێستا نەهاتوون بەشداری پرۆسەکە بکەن گرنگە لەم کاتژمێرانەی کۆتاییدا بەشداری بکەن و بەشێکی زۆریان بە جلی کوردیەوە هاتوون بۆ بەشێکی زۆریان وەکو ڕۆژێکی نەتەوەی نیشتیمانی سەری دەکەن تا چەند گرنگە خەڵک بەشداری پرۆسەکە بکەن وڵا پرۆسەیشی نیشتیمانیە گرنگە خەڵک بەشداری بکە بۆ ئەوەی ڕای خۆی دەربڕێ و نوێنەری خۆی هەڵبژێرێ داوە کۆمەڵای خەڵک کوردستانەکەم دەنگم بە بەشداری داوا لە کۆمەڵای خەڵک کوردستانەکەم بە گشتی بێن بەشداریم پرۆژەکەم چون پرۆژەیەک دیموکراسی و پرۆژەیەکی سیاسی لە ڕێی دەنگدان نوێستانە بتوانێت ڕۆژ وەکو ڕۆژێکی نەتەوەی نیشتیمانی سەیریەکەن دەبینی بە جلی کوردی شوهاتون ئومێدتان چییە بۆ ئەوەی خەڵک زیاتر بێ بەشداری دەنگدان ئومێدمانەوەی هەموو کەس بەشدار بێ لەم هەڵبژاردنەوە هیوادارم ئەو دەگانەی کە ئیدەن بە فیڕۆ نەچێ ینی وەکووتتم بەشێکی زۆر لەو هاوڵاتیانەی کە هاتوون بۆ ئێرە بەشداری پرۆسەی دەنگدانەکەن ئەوانن کە لە کاتژمێرەکانی دوانیوە ڕۆ هاتوونەتە ناوەندەکانی دەنگدان و بەڕاستی معنی من دیمەنی جیاوازی شمەبینی ئەسا ئەگەر هاوکارم نیشانتان داد هەندێکیان لەوانە ڕەنگە لە تەمەنی ئەوەیا بن کە هەندێکشان نەخۆشن هەندێک خەڵکم بین و لەسەر عارەبانە هاتوون و بەدەر لەوەش بۆ چاودێریکردنی پرۆسەکە ئێمە نوێنەرانی ڕێکخراو نێو دەوڵەتیەکان نوێنەرانی ڕێکخراوەکانی ناوخۆمان بینی پرۆسەکە تا ئاسایانی قۆناغێکی باشی بڕیوە بە تایبەتی لەو ناوەندانەی کە ئێمە وەکو تیمیکێنێن تا لە بەیانیەوە تا ئێستا چاودێریەکەین لەوێ بووین بەڵام هەندێک گرفتە بوو لە ناو نەهاتنەوە ئەوش کۆمیسیۆن هەوڵیاوە بەشێکی زۆری چارەسەرکاوە لە هەوڵی چارەسەرکردنیەتی و ئێساش ئێمە دەمەوێت بەشێکی تر لە وێنانتان بۆ بگوازمەوە کە بە تایبەتی لە ناوم ناوەندەدا ئەم ناوەندە زیاتر لە چوار وێزگەی لە خۆی گرتووە ئەم چوار وێزگەیە نزیکەی هەر وێزگەیەکی 500 دەنگدەری تایە لە کاتژمێر سێیە ڕێژەی بەشداریکردن زیاتر لە 1600 کەسی تێپەڕاندووە لەم ناوەندە ئەو بووە یەکێکە لەو ناوەندانەی کە جێی دڵخۆشیە کە هاوڵاتیەکی زۆر لە پاش نیوەڕۆ سەردانی ئێرەی کردووە و بەشێکی زۆر لەم هاوڵاتیانە بەشداری پرۆسەکەیان کردووە تا چەند گرنگە خەڵک بەشداری پرۆسەی لەم ناوەندە باشە و جیالەوەش ئێستا با بڵێین نوێنەرانی کۆمیسیۆن ئەومان پێڕاگەێنن کە بڕیار دراوە لە کاتژمێر شەش بەبێ ئەوەی هیچ کاتژمێرێک بۆ پرۆسەکە درێژ کرێتەوە دەرگای ناوەندەکان بە ڕووی دەنگدەران دادا بخرێت تا ئێستا هیچ بڕیارێک ناتۆ بۆ ئەوی کە وادەکە درێژ کرێتەوە ئێمە لێرەین لە ناو ناوەندەکانین لە وێزگەکانی دەنگدانین بۆ ئەوەی کە زانیاری زیاتر تامگوازینەوە وێنەکانی باڵێم بەڕێوەچوونی پرۆسەکە بەم شێوەیە کە تاوەکو ئێستا بەردەوامی هەیە بۆ بینەرانی کێنێن گوازینەوە بەڵێ بڕیار دەست خۆش بێ بۆ وەرگرتنی هەر زانارێکی نوێ دەگەڕێینەوە لای ئێوە